ئێمە چۆن لە ناو کوردیدا نیشتمانپەروەر، نیشتمانساز، نیشتمانفرۆش، بێ نیشتمان، هاونیشتمانیمان هەیە، هەموویان لە نیشتمان ڕاهاتوون. لە ناو ئینگلیزیشدا تۆ ڤیز و ڤیدی بزانی تەواوی ئەو شتانەی کە لە دەوروبەری هاتوون هەموویان دەزانین، پێویست ناکە لەبەری کەی. بۆ نموونە ڤیدیۆمان هەیە کە هەموو دەزانن ڤیدیۆ لە ناو لاتیندا ئەو ئۆی ئاخر یانی من، وەکو چۆن دەڵێم بینیم ئەو مێ یانی من، لە لاتین ڤیدیۆ یانی من دەبینم، ئۆدیۆ یانی من دەبیستم. ڤیدیۆ یانی تۆمارێکی کە بۆ بینین دانراوە، تۆمارێکی بینراو یانی کە ڕەبتی بە چاو هەیە، okay؟ ئۆدیۆ یانی تۆمارێکی کە ڕەبتی بە دەنگ هەیە. کەواتە ڤیدیۆ لە ڤیز و ڤیدی ڕاهاتۆ یانی شتێک کە بۆ بینین ساز کراوە. بۆ نمونە ڤیزامان هەیە، ڤیزا یانی بەڵگەیەکی کە تۆ دەبێت نیشانی بدەیت کە کابراکە بیبینێ و لێت گەڕ بچێ ژوورێ نا ئەو وڵاتەی. ئێمە لە ناو سویدیشدا وشەیەکمان هەیە بە نێوی، کردارێکمان هەیە بە نێوی visa، یانی هەر نیشان بدە، نیشانم دە، visa mig یانی نیشانم دە. ئێمە بۆ نمونە revise مان هەیە، re یانی دیسان، vise یانی بینین، یانی دیسان بینین، یانی پێداچوونەوە، دیسان دووبارە بینینەوە. ئەمە بۆ نمونە supervise مان هەیە، سوپر یانی لەسەرەوە ڕا، vise یانی بینین، یانی کەواتە سەرپەرشتیکردن، چاودێریکردن لەوە ڕاهات. بۆ نمونە تەلەڤیژنمان هەیە، tele یانی دوور، vision یانی ناردن، پێشاندان. Okay، فەرهەنگەکانی کوردیم گەڕا هەموو پێڵن تەلەڤیزیۆن، بەڵام بەڕاستی نێوی دەبا دوور پێشاندەر بە، مەسەن دوور پێشاندەرێکی LG م کڕیوە. بۆ نمونە ئەمە visit مان هەیە، visit کاتێک لە چی کەسێک ببینی، سەردانی کەسێک لە چی ببینی، visit لەوە ڕاهاتوو. تەواوی ئەوانە لە ڤیز و ڤیدی ڕاهاتەوە، من باسایشم کردێتەوە لە ڤیدیۆکەی یوتیوبی.